حوت کرد به چه حالک دگات کتایی سده بیست. کرد لحاوینی 1958 و تا کتایی بهاری 1961 زور لگل رژیمی کماری عراق ریک بون و دوستی زور دلسوزی بون. کماری عراق لسرتا و لی خوی و کرد و عرب لم نشتمانه دا حاو بشنی کرد بو به بندی سهمی دستوری. اداره ای که معارفی خوندنی کردی هروا بقصه به کردار دوائی دامز را بو. ابراهیم احمد جاریک یا دوان به گوتار نوسیبوی که ماده دومی دستور عراق بشکل امت عرب بکرته بشی عربی عراق بشکل امت عرب. بلام اوش هل سرطاکان و بو نه حکومت سری خوی بباس کردن یان اشاند بو نه کردیش هیچ نیوانی که خوی لسر هیچ تک لگل حکومت داد تک دا بو. تنیا ملحوری دکتاتوری بغداد بو که او آرامی شوان. کرد اونده به کلکی هات بون تنانه دو جار بو پوچ کردنوی کودتای زور خطری ناسیونالستانی عرب فریه کود بون لموسلو کرکو کوا و خودی سرک بارزانی چوب و شرید جی لولان که دیانگود به هندانی شای ایران پلاماری مرکزکانی حکومتی انده بو و زوری تر کچی قاسم لگل کردیش داد تیکی دا. مگر هر او مرکز و ریزی که بارزانی هی بو چل دزگاکانی را گیندنی جهان داو چل سفارتخانی سوویت و دولت کمونیستکان او ایری پی بردنی او دکتاتور شیطا رون بکاتو و هیچ چی تر. دکتاتور کوت تشقلا سرک بارزانی چو بارزانو لپرک دا بارزانی ببی انزار بردمان کرا. ابراهیم احمد و طالبانی و زور بی سرکدائیتی پارتی لبغدا بون بی آگا و بی خبر. ابراهیم احمد لا چونه و مال دا لنزیکی درگای مالکی توشی پولیسان دبید که پرسیاری مالی ابراهیم احمدی لیدکن. ایدی آوا دزانید که دیانوید بیگرن چون که قد کس چاروانی او حمله رژیمی ندکرد. پارتی زور حولی دا وز آرام بکاتوا بلان بفایده بو کار لکار ترازا جماور و روژا بو بارزانی را پری بون. ایتر برایم و جلال و حوالانیان یکی گلا دو رگان لپیش بو یان رگل جماور بکون دست لکلکی روداوان گیر بکن و حول بدن دوائی بو خویانی رام بکن یا هیچ نکن و وکو مو لماس لشانه روداوانی سیاسی در کشرین و به دردی کمونیستان بچن. با وک پارتی قد هیچ نقشه یک و برنامه یکی بو هیچ سیناریو یک نبو بو استاش مگر هر ودوی روداوان بکوته رگل کوت. بلام تاقمی برایم هل یکم سالی او رگل کوت ندا ببه آگاداری بارزانی نیوانیان لگل ساواکی شای ایران دا پیدا کردو کوتنا بربرکانی بارزانی. ابراهیم احمد چیتر بو قلاچو کردی کمونیستان پیوستی با بارزانی نبو. کمونیست فد ببونو ایتر هیچ چیزی که اوتویان نما بو. ایران لسر سنوری سلیمانی و لوکات دادجی بارزانی بو. کواتا ابراهیم استاوای پی باش بو بولیدانی بارزانی پناه بساواکی شا برید. لیره کودتای شومی 1963 ناسیونالستانی عرب با پیشگیری هر تک عبدالناصر و امریکا روی دو جمهوریتی دوام پیکات. کمونیستی وکو همیشه گیجویجی افیونی آینی پروپوتیان چکیان بو لسر کردنوی دکتاتور حل گردو بحانه ای که باشیان دا با رژیمی نوی کپ کهویت قلاچو کردنیان. هندکیان رایان کردو پنهان به بارزانی برد. بارزانی قبولی کردن. تاقمی ابراهیم دیاره با قلاچو کردنی کمونیستان یک جار زور شاد بونو لگل ساواک دا کوتنا پروپاگنده دجی بارزانی سوری که کمونیستانی دالده دادا. ساواکی شای ایران و تاقمی ابراهیم و انگلیس و امریکا همو دا هاوکاری دا بون با نهشتنی بارزانی. دوای ساله کودتای که نوی لبغدا روی داو تاقمی ابراهیم طالبانی دا بابا علی عسکری پرینه و تاران 1964 و دو سال دوی اوه 1966 هاتنه و بغداو بون به جاش حکومت یک لدوی یککانی بغداو هزاران کردیان با استعماری عرب گرتو کشت. اوه چینی نواندی کرد. کمونیستکانی قبول ناکن کرد ریخراوی سربخوی هبید. دسته یکی تری رقیبیان لدجی اوان پناب عشیرت دبنو دوی اوه دبن جاشی استعماری فارسو او جا عرب. راده هوشی جماور. نسبتی هر زوری گل او تاقمه ابراهیم و طالبانی بر روشن بیرو پیمکنه به سوسیالیستی مارکسیست لنینیست دادنه. بمجوره هریمی باشوری کردستان خباتی نتویی جار خستلاو و
نیو سەدە بەشەڕی نێوان بنەماڵەی بارزانی کە کوردستان ئیتر بە گوندێک لە گوندەکانی مڵکی خۆیان دەزانن و چینی ناوەندی مەدرەسەی جاشیەتی بەسەر برد. کورد گەیشتە 1990 و وەکو تا ئێستا تاقی یەک ڕێکخراوی نەبوو کە بەرنامەیەکی نەتەوەی هەبێت، پرۆگرامێکی بۆ بەدەستهێنانی مافی نەتەوەبوون هەبێت. لە سەرووی سنوورەکانی دوژمنەوە یەک هەمان ڕێبازی لە پێناوی ئەوەدا هەبێت. بەڵام جۆرەها ڕێکخرا و چەندین تاقە سەرۆکی هەبوون و هەن کە هەموو هەر هەموو نەفڕیان بەسەر بەرنامەی بوونە نەتەوە هەیە و نەمەڕ. هەر کامەلەوەن دەیەوێت بە هەر نرخێک بێت بە هەر نەتیجەیەکی لێدەکەوێتەوە بۆ دەسەڵاتی تاقی ڕابەری خۆی لە دژی تاقە ڕابەرەکانی تر، هاوکاری ئیستیخبارات و لەشکرەکانی ئیستیعماری عەرەب و فارس و ترک و ئینگلیس و ئەمریکا و ڕووس و شەرکەتەکانی ئەمارات و نیویۆرک و هیندستان و تاچیای قاف بکات. هەرچەند 1991 جەماوەری نەتەوەی کورد هەموو هەرێمی باشووریان لە چەنگی ئیستیعماری عەرەب دەرهێنا و دەوڵەتانی گەورە ئاسایشی بەشێکی هەرێمیان بۆ کورد دابین کرد، بەڵام ئەوانە بە هیچ جۆرێک شەرم و حەیای جاژەکان و بارزانیەکانی خاوەن موچەی کوردستانیان بەشی ئەوەندە نەبزوان کە کورد بە کورد بە کوشت نەدەن و دوژمن ماژ نەکەن و ئاوڕێک لە نەتەوەکەیان بدەنەوە. شەڕی هەمیشەییان لەگەڵ یەکتردا و خزمەتکردنی ئیستیعماری عەرەب و فارس و تورک تا چیای قافیان درێژە پێدا و هەرچی جەماوەر و دەستی هێنابوو، ڕزگاری کەرکووک یەکێکیان بوو لەوانە هەموویان بە ئاودادا. دوو تاقە ڕابەری هەرێمی ڕۆژهەڵات یەکجار زۆر سووک و هاسان ملیان خستە بەر چەقۆی ئیستیعماری فارس و باکوور باشوور ڕۆژهەڵات ئاپۆ سەرۆکی وڵاتیش عەرەبەکان فرۆشتیان و کەوتنە زیندانی ئیستیعماری تورک و لە زیندانەوە هێرش دەکاتە سەر دەوڵەتی نەتەوەیی کوردستان و پرۆژەی خۆی بۆ یەکێتی نەتەوەیی دەوڵەتی تورکیا هەیە. تاقە ڕابەرەکانی هەرێمی ڕۆژاوا یەکجار زۆر نومن ئەو پەڕەکەی دەرزەنێکیان لێبناسم کە بێزوو بە خوێنی یەکتر دەکەن. کورد کە هەموو مەرجە بابەتیەکانی نەتەوەی هەیە، بەم جۆرە سەدە دەگۆڕێت کە لە ڕووی زاتیەوە تاقە یەک دانە ڕێکخراوی چوار نەفەریشی بۆ 40 ملیۆن مرۆڤی بەبیری نەتەوە بوونی لەسەر شانۆ نییە.